حەوت ساڵ بەسەر كەوتنی شەنگال و جینۆسایدی ئێزدییەكان تێدەپەڕێت. لە درەنگانی شەوی دوو لەسەر سێی ئابی ساڵی 2014 تیرۆریستانی داعش هێرشیان کردە سەر شەنگال. لە ماوەی چەند کاتژمێرێک تەواوی قەزای شەنگال و گوند و کۆمەڵگایەکانی دەوروبەری قەزایەکە کەوتە دەستی تیرۆریستانی داعش. لە سێی ئاب 385,000 کەس لە ناوچەکە ئاوارە بوون. ئەو خەڵکانەی لە قەزایەکە مابوونەوە و نایانتوانی خۆیان ڕزگار بکەن. لە بەرەبەیانی سێی ئاب تیرۆریستانی داعش 1293 هاوڵاتی ئێزدییان لە قەزای شەنگال کۆمەڵ کوش کرد. 6417 هاوڵاتی لە کچوژنی مناڵی ئێزدییان ڕفان. 68 مەزار و شوێنی پیرۆزی ئێزدییەکانیان لە قەزایەکە تەقاندەوە. دوای تێپەڕبوونی 7 ساڵ بەسەر کارەساتی شەنگال تا ئێستا 3514 هاوڵاتی ڕفێنراوی ئێزدی ڕزگار کراون. چارەنووسی 2903 هاوڵاتی کچوژنی ئێزدی نادیارە. لە شەنگال و دەوروبەری قەزایەکە 85 گۆڕی بە کۆمەڵ و 46 گۆڕی تاک دۆزرانەتەوە. لە چاردەی 11ی 2015 قەزای شەنگال لە دەستی تیرۆریستانی داعش ئازاد کرا. بەڵام تا ئێستا قەزایەکە هەر بە وێرانی ماوتەوە. لە 400,000 هاوڵاتی شەنگال تا ئێستا 7,100 خێزان گەڕاونەتەوە بۆ قەزایەکە. ئەوانەی تر لە کەمپەکانی هەرێمی کوردستان و شار و شارۆچکەکان دەژین. 9,200 کەسی تریش لە کەمپەکانی سەرچیای شەنگاڵن. زیاد لە 136,000 هاوڵاتی ئێزدی بەرەو دەرەوەی وڵات کۆچیان کردووە. لە دوای ڕیفراندۆم و هاتن و جێگیربوونی ژمارەیەک لیواو هێزی جیاجیای سەر بە حەشد شەعبی لە قەزای شەنگال و دەوروبەری قایمقامی فەرمی قەزایەکە شەنگالی جێشت و تا ئێستا نەگەڕاوتەوە قەزایەکە. فێت حامد لەلایەن هێزەکانی حەشد شەعبی بە وەکالەت وەک قایمقامی شەنگال دانراوە، بەڵام ئەویش تا ئێستا نەیتوانیوە هیچ پرۆژەیەکی خزمەتگوزاری بۆ قەزای شەنگال جێبەجێ بکات. گەیلان بۆتانی کوردسات نیوز، قەزای شەنگال.